بەناوی خوای بەخشندە میهرەبان ئازیزان و خۆشەویستانم سڵاوی خوای پەروەردگارتان لەبێ. خۆشحاڵم کە هاتمەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی وانەیەکی تازە و ناوازە بۆ فێربوونی زمانی ئینگلیزی. چیڕۆکێکی زۆر سەرەتایی و ناوازم بۆ هێناون. ئەم چیڕۆکە بۆ کەسانێکە کە تازە دەستیان کردەوە بە فێربوونی زمانی ئینگلیزی، واتە لە قۆناغی زۆر سەرەتاین. ئێستاش بە پشتیوانی خوای پەروەردگار دەست دەکەین بە خوێندنەوە و هەروەها وەرگێڕانی چیڕۆکەکە. فەرموون لەگەڵم بن. Alisa is reading. واتە ئەلیسا کە هەروەکو لە وێنەکەدا دیارە خەریکی خوێندنەوەیە. کتێبێکی بەدەستەوەیە. Her father calls to her. باوکی بانگی دەکات. Alisa, Alisa. بانگی دەکات و دەڵێ ئەلیسا، ئەلیسا. Alisa runs to the door. ئەلیسا ڕادەکاتە لای دەرگاکە. There is a car outside the house. لە دەرەوەی ماڵەکە سیارەیەکی لێیە. Her father is talking to a fat man. باوکی ئەلیسا قسە لەگەڵ پیاوێکی قەڵەو دەکات. This is Alisa. She reads all day, her father says. باوکی ئەلیسا بە کابرا دەڵێ ئەمە ئەلیسایە. تەواوی ڕۆژەکە دەخوێنێتەوە. واتە هەموو ڕۆژەکە هەر خەریکی خوێندنەوەیە. The two men laugh. هەروەکو لە وێنەکەدا دیارە دەڵێ دوو پیاوەکە پێدەکەنن. مەبەست لە دوو پیاوەکە چییە؟ یەکێکیان باوچێتی، یەکێکیان ئەو کەسەیە کە هاتووە بۆی ئەلیسا لەگەڵ خۆی بەرێ. Alisa, her father says. باوکی بانگی ئەلیسا دەکات دەڵێ ئەلیسا ناوی دەهێنێت. My friend has work for you in the city. هاوڕێکەم کاری هەیە بۆ تۆ لە شار. There isn't any work here in the village. لێرە هیچ کارێک دەست ناکەوێت لە لادێکە. مەبەستی ئەوەیە کەوان لە لادێ دەژین، لە لادێشی چیشێکی لێ نییە. You must go with him. تۆ دەبێ بڕۆی لەگەڵ ئەو. The fat man smiles at Alisa. پیاوە قەڵەوەکە زەردەخەنەیەکی کرد بۆ ئەلیسا. How old are you? He asks. پیاوە قەڵەوەکە پرسیار لە ئەلیسا دەکات. تەمەنت چەندە؟ I'm 12, she says. ئەلیساش وەڵام دەداتەوە دەڵێ من 12 ساڵانم. The fat man laughs again. پیاوە قەڵەوەکە جارێکی تر پێکەنی. Alisa doesn't like him. ئەلیسا کەیفی بە کابرا نەدەهات. واتە حەزی بەو نەبوو. She doesn't want to go with this man. ئەو نایەوێت بڕوات لەگەڵ ئەم پیاوە. She wants to go to the school in the village. ئەو دەیەوێ بڕوا بۆ قوتابخانە لە لادێکە. She likes school. ئەو حەزی لە قوتابخانەیە. She likes reading. ئەو حەزی لە خوێندنەوەیە. Your mother is packing your things. You must go to the city, her father says. باوکی ئەلیسا بە ئەلیسا دەڵێ دایکت شتەکانت کۆ دەکاتەوە و ئامادە دەکات. Packing your things واتە کەلوپەلەکانت شتەکانت کۆ دەکاتەوە و ئامادەیان دەکات. You must go to the city. تۆ دەبێ بچی بۆ شار. The fat man gives some money to Alisa's father. پیاوە قەڵەوەکە هەندێ پارە دەداتە باوکی ئەلیسا. Alisa's father is pleased and happy. باوکی ئەلیسا ڕازیە و هەروەها خۆشحاڵە. Alisa is angry and afraid. ئەلیسا تووڕەیە و دەترسێ. Alisa does not want to go with this man. ئەلیسا نایەوێت بڕوا لەگەڵ ئەم پیاوە. But she must obey her father. بەڵام ئەو دەبێ گوێڕایەڵی باوکی بێ. واتە بە قسەی باوکی بکات. Alisa and the fat man arrive in the city. ئەلیسا و پیاوە قەڵەوەکە دەگەنە شار. They drive to a house. ئەوان بە سیارە دەڕۆن بۆ ماڵێک. A thin man comes to the door. پیاوێکی باریکە لەی لاواز دێ بەرەو دەرگاکە. The two men talk. دوو پیاوەکە گفتوگۆ دەکەن. Here is your room, the thin man says to Alisa. پیاوە لاوازەکە بە ئەلیسا دەڵێ ئەمە ژووری تۆیە. He points to a door under the steps. ئەو واتە کابرا لاوازەکە ئاماژە بۆ دەرگایەک دەکات لە ژێر پلیکانەکان. Alisa goes into the room. ئەلیسا
دەڕواتە ناو ژوورەکە. The room is small and dark. ژوورەکە بچووک و تاریکە. It is her new home. ئەمە ماڵی تازەی ئەوە، واتە ماڵی تازەی ئەلیسایە. The next morning, بەیانی ڕۆژی داهاتوو، the thin man takes Alisa into the house. پیاو باریکەلەکە ئەلیسا دەباتە ناو ماڵەکە. This is Alisa, the man says to his wife. پیاوەکە بە خێزانەکەی دەڵێ ئەمە ئەلیسایە. She likes reading. ئەو حەزی لە خوێندنەوەیە. They laugh. واتە ئەوان پێ دەکەنن. مەبەستی لە کابرا باریکەلە و لە خێزانەکەیەتی. Suddenly, the woman shouts at Alisa. لەناکاو ئافرەتەکە هاوارەکە ئەقیژێنێ بەسەر سەری ئەلیسایە. You aren't going to read here, she shouts. ئافرەتەکە هاوارەکات بەسەریدا و ئەڵێ تۆ لێرە ناخوێنیتەوە. You are going to cook and clean and wash. تۆ چێش لێ دەنیت و پاک دەکەیتەوە و هەروەها دەیشۆیت. مەبەستی لە پاکردنەوەی قاپ و قاچاق و ناوماڵە دیارە و پاشانیش مەبەستی لە شۆردنی قاپەکانە. Alisa works 15 hours a day. ئەلیسا کار دەکات 15 ساعات لە ڕۆژێکدا. The woman shouts at her every day. ئافرەتەکە هەموو ڕۆژێ هاوار دەکات بەسەر سەری ئەودا، واتە بەسەر سەری ئەلیسادا. Alisa is very unhappy. ئەلیسا زۆر دڵتەنگە، زۆر دڵتوندە. She cries every night. ئەو هەموو شەوێک گریە دەکات، واتە هەموو شەوێک دەگرێت. One day, the thin man says to Alisa. ڕۆژێکیان پیاوە باریکەلەکە، پیاوە لاوازەکە بە ئەلیسای دەڵێ Pack your things, you must go. شتەکانت تێک بنێ، کۆیان کە و ئامادەیان بکە. You must go, تۆ دەبێ بڕۆی. My wife doesn't like you. خێزانەکەم حەز بە چارەی تۆ ناکات، واتە تۆی خۆش ناوێ. The thin man takes her to a clothes shop in the city. پیاوە لاوازەکە باریکەلەکە ئەلیسا دەباتە دوکانێکی جلوبەرێک لە شارەکە. The shop owner is a large woman. خاوەن دوکانەکە ئافرەتێکی کەرەگەتە، ئافرەتێکی قەبەیە. She gives the man some money. ئەو هەندێ پارە دەداتە پیاوەکە. He goes away. ئەویش لێ دەدات و دەڕوات، واتە پیاوە لاوازەکە دەڕوا. He doesn't say goodbye to Alisa. ئەو خواحافیزی لە ئەلیسا نەکرد و پێی نەوت خواحافیز. Alisa works with 5 other girls. ئەلیسا لەگەڵ 5 کچی تر کار دەکات. They work in a small dark room. ئەوان لە ژوورێکی بچووک و تاریک کار دەکەن. The girls work all day. کچەکان تەواوی ڕۆژەکە کار دەکەن. They make clothes. ئەوان جلوبەرێک دروست دەکەن، جلوبەرێک ساز دەکەن. They work 12 hours a day. ئەوان 12 کاتژمێر لە ڕۆژێکدا کار دەکەن. At midday they eat lunch. لە ناوەڕاستی ڕۆژەکە، واتە لە نیوەڕۆدا نانی نیوەڕۆ دەخۆن. After lunch they rest for 10 minutes. دوای نانی نیوەڕۆ ئەوان بۆ ماوەی 10 دقیقە پشوو دەدەن، 10 خولەک ئیسراحەت دەکەن. At night لە شەویشدا they sleep on the floor. ئەوان لەسەر ئەرزەکە دەخەون. Each month the shop owner gives the girls a little money. واتە هەر مانجێک خاوەن دوکانەکە بڕەپارەیەکی کەمی دەدا کچەکان. Alisa buys a book with her money. ئەلیسا بەو پارەی کەوەری دەگرت، واتە بە پارەکەی خۆی کتێب دەکڕێت. She reads the book after lunch. ئەو کتێبەکە دەخوێنێتەوە دوای نان خواردنی نیوەڕۆ. The shop owner is surprised. خاوەن دوکانەکە سەری سوورمە. The other girls can't read. کچەکانی تر ناتوانن بخوێننەوە. Can you write? ئایا تۆ دەتوانی بنووسی؟ Can you count? ئایا تۆ دەتوانی بژمێری؟ واتە حسابات بکەی؟ The shop owner asks. خاوەن دوکانەکە لە ئەلیسا دەپرسێت. Yes, I can, Alisa says. ئەلیساش دەڵێت بەڵێ دەتوانم.
Come, the shop owner says, you are going to work in the shop. طبعا خاوەن دوکانەکەش پێڵێ وەرە تۆ دەڕۆی لە دوکانەکە کار دەکەیت. واتە لە بەشی پێشەوە لەگەڵ مشتری تەعامل دەکەیت. Alisa likes working in the shop. Alisa حەز دەکات لە دوکانەکە کار بکات. واتە لەو شوێنەی کە مامەڵە لەگەڵ مشتری دەکات. She serves the customers. ئەو واتە ئەلیسا بەدەم کڕیارەکانەوە دەچێت خزمەتی کڕیارەکان دەکات. The customers are rich ladies. کڕیارەکان خانمانێکی دەوڵەمەندن. They buy expensive dresses. ئەوان جلوبەرجی گرانبەها دەکڕن. One of the customers is a tall and pretty lady. یەکێ لە کڕیارەکان خانمێکی باڵابەرزی جوان و پێشچاوە. She always smiles at Alisa. ئەو هەردەم زەردەخەنە دەکات بۆ ئەلیسا. واتە بەدەمیەوە پێ دەکەنێ زەردەخەنە دەکات. She gives Alisa small presents. ئەو دیاریگەلێکی بچووک دەداتە ئەلیسا. One day, the tall lady, ڕۆژێکیان خانمە باڵابەرزەکە, leaves her purse in the shop. جوزدانەکە بەجێ دێڵێت لە دوکانەکە. Alisa runs out into the street. ئەلیسا ڕادەکاتە دەرەوە و بەرەو شەقامەکە. She runs after the lady. ئەو ڕادەکات بە دوای خانمەکە. Here is your purse, Alisa says. ئەلیسا بە خانمەکە دەڵێ فەرموو ئەمە جوزدانەکەتە. The lady smiles. خانمەکە زەردەخەنە دەکات. She takes some money from the purse. ئەو واتە خانمەکە هەندێک پارە لە جوزدانەکە دەردێنێ. Thank you, she says to Alisa. خانمەکە بە ئەلیسا دەڵێ سپاست دەکەم. You are an honest girl. تۆ کچێکی دەستپاچیت. Take this money. ئەم پارەیە بۆ خۆت هەڵگرە بۆ خۆت ببە. No, no, says Alisa. ئەلیسا دەڵێ نەخێر نەخێر. I don't want your money. من پارەی تۆم ناوێ. She runs back to the shop. ئەلیسا ڕادەکاتەوە بەرەو دوکانەکە. The shop owner shouts at her. خاوەن دوکانەکە هاوار دەکات بەسەر ئەلیسایە. Don't leave the shop again. دوکانەکە جێمەهێڵە جارێکی تر. She shouts. هاوار دەکات تەڵە بەسەریدا. I pay you a lot of money. من پارەی زۆرت دەدەمێ. I pay you to work. من پارەت ئەدەمێت تاوەکو ئیشکەیت. I don't pay you to run out into the street. من بۆ ئەوە پارەت نادەمێ تاوەکو تۆ ڕابکەیتە سەر شەقامەکە. Alisa is angry. ئەلیسا تووڕەیە. You don't pay me a lot of money, she shouts. ئەلیسا هاوار دەکات بەسەر خاوەن دوکانەکەیە و دەڵێ تۆ پارەی زۆرم پێ نادەی. I'm a slave here. من لێرە کۆیەم. You are an ungrateful girl, the large woman says. ئافرەتە قەبەکە ئافرەتەی زۆر گەورە و زەخمەکە بە ئەلیسا دەڵێ تۆ کچێکی ناسوپاسگوزاری. You have a bed and food and money. Do you want more? تۆ جێگای نووستنت هەیە. A bed واتە جێگایەکی نووستن. And food هەروەها خواردن. And money و پارەشت هەیە. Do you want more? ئایا زیاترت دەوێ؟ Yes, I do. بەڵێ زیاترم دەوێ. Alisa says. ئەلیسا پێی دەڵێ. She is crying now. ئەلیسا خەریکە دەگریت. Wait, a quiet voice says. دەنگێکی هێمن و ئارام و لەسەرخۆ هات. بوەستە. The tall lady is standing at the door. خانمە باڵابەرزەکە وەستاوە لە لای دەرگەکە. Alisa isn't ungrateful, the tall lady says. خانمە باڵابەرزەکە ئەڵێ ئەلیسا کچێکی ناسوپاسگوزار و بێمنەت نییە. She is an honest girl. ئەو کچێکی دەستپاکە.
The tall lady speaks to Alisa. خانم بالا بەرزەکە قسە دەکات بۆ ئەلیسا. واتە قسە لەگەڵ ئەلیسا دەکات. Aren't you happy here? She asks. ئایا تۆ لێرە دڵخۆش نیت؟ خانم بالا بەرزەکە پرسیار لە ئەلیسا دەکات. What do you want? ئایا تۆ چیت دەوێت؟ Alisa says, I want to go to school. ئەلیسا دەڵێ من دەمەوێ بچم بۆ قوتابخانە. The tall lady turns to the shop owner. خانم بالا بەرزەکە ڕوو دەکاتە خاوەن دوکانەکە. دەسوڕێ بەرەو خاوەن دوکانەکە. Alisa will live in my house, she says. ئەو بە خاوەن دوکانەکە دەڵێ لەمە دووە ئەلیسا لەگەڵ من دەژێ لە ماڵەکەی من. She won't work. She will go to school. ئەو کار ناکات. ئەو دەچێتە قوتابخانە. You must pay me, the shop owner says. خاوەن دوکانەکە دەڵێ تۆ پێویستە پارەم پێ بدەی. No, the tall lady says. خانم بالا بەرزەکەش دەڵێ نەخێر. Alisa isn't a slave. ئەلیسا کۆیلە نییە. Pack your things, Alisa, she says. خانم بالا بەرزەکە بە ئەلیسا دەڵێ شتەکانت تێکنێ و کۆیان کە و ئامادەیان بکە. We will go home now. ئێمە ئێستا دەڕۆینەوە بەرەو ماڵ. Alisa goes with the tall lady. ئەلیسا دەڕوات لەگەڵ خانمە بالا بەرزەکە. She is going to a new home. ئەو واتە ئەلیسا دەچێتە ماڵێکی تازە. She is going to be happy. ئەو دڵخۆش دەبێت. ئازیزان و خۆشەویستانم لێرەدا هاتینە کۆتایی چیڕۆکەکە. هیوادارم توانی بێتم سوودی بەوەی عزیز و خۆشەویست بگێنم. تاوەکو چیڕۆکێکی تر بەخوای پەروەردگارتان دەسپێرم. کاتێش خۆش بۆ هەموو لایەک بمێنن بەخێر.